ئەم پێغەمبەرە نزارە سەڵات و سەلامی خوای لەسەر بێ شەو و ڕۆژی لەسەر یەک لە بەیانی هەتا ئێوارە دەعوەیە کرد بانگەوازی خوای ئەگەیاند ڕووبەڕووی ئەم هەموو کافرانە ئەبۆوە ڕووبەڕووی تانە و تەشەر و جوێن و لێدان و گرتن و کوشتنیان و هەموو شتێکی ئەبۆوە ئەهاتیشەوە ماڵەوە فإذا فرغت فانصب وإلى ربك فارغب لەگەڵ لە کاری دەعوە و بانگەواز بوویتەوە ئینجا لەبەر دەمی پەروەردگارا بۆسە هەتا بەیانی شەو نوێژی ئەکرد و ئەپاڕایەوە و دوعای ئەکرد و زیکری ئەکرد و استغفر اللە ئەکرد کە خوای گەورە لێی خۆش بێ. ئاخر بە پیاوانێکی ئاوا میللەت دروست ئەبێ و پێ ئەگا. سەیری ژیانی پێغەمبەرتان کردووە خوێنوتانەتەوە لە ناو مزگەوتە لە بەیانی زۆر ئەم پێغەمبەرە نازارە سەلات و سەلامی خوای لەسەر بێ ئاخر ژنی هەبوو مناڵی هەبوو کاکە چەند خێزانی هەیە کە ئەمانەش هەموو ئەرکە بەسەریەوە. هەڵەسا نوێژی بەیانیەکە لەگەڵ ئەو موسڵمانانەیە بە جەماعەت لە مزگەوت دوای ئەوە دانیشت خەریکی تەزبیحات بووە تا خۆر هەڵات دانیشت وەڵامی پرسیاری هەموو ئەم موسڵمانانەیە دایەوە یەکێ کێشەی بوایە کێشەی بۆ حەلەکرد دوایی لەگەڵ سەرکردەکانی موسڵمانان و ئیسلامە دانیشت تەکبیری جەیش و غەزا و قوات پێکەوەنان و پارە کۆکردنەوە بۆ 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 دەوڵەت و بۆ دەوڵەتداری و چی لەگەڵ جوولەکە بکەین چی لەگەڵ منافیق بکەین چی لەگەڵ کافر بکەین سیاسەتی دەوڵەتی داڕشت. هەتاکو ئەگەیشتە کاتی نیوەڕۆ، نیوەڕۆ دانیشتەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەگەڵیانا چەند ڕکعەت دوو ڕکعەت سوننەتی پێش نیوەڕۆ دوانی دوای نیوەڕۆ چواری نیوەڕۆ خۆی دوای ئەوە هاتە ناو ماڵەوە خێزانەکەی سەلامی لێکردن چیتان ئەوێ ئیشتان چییە پێداویستی ماڵ چییە لەگەڵ خێزان و ئینەکەشا کاتێک کێ بەربەسە گە زۆر هیلاک بووە سەرخەوێکی سەعاتیشی ئەشکان لە ماڵەوە هەڵەسایەوە خێرا دوای ئەوە هەر لە نیوەڕۆیا ئەگەڕا بەسەر کاروباری موسڵمانانا ئیش و کاری موسڵمانانی دەبرە کرد هەتاکو ئێوارە ئەم پیاوە بەم شێوەیە جاری وا هەبوو لەشکری پێکەوانە قائیدی عەسکەری بوو ئەڕۆی جاری وا بوو لەگەڵ مناڵا دانیشت وەکو منداڵ یاری لەگەڵا کردن و بەدەمیانەوە پێکەنی لەگەڵ پیرێژنا دانیشت گوێی بۆ گرت بە سەعات گوێی بۆ گرت زانێ کێشەی خۆی بۆ حەلکا لەگەڵ فەقیرا فەقیر بوو لەگەڵ دەوڵەمەنا دەوڵەمەند بوو لەگەڵ سەربازا سەرباز بوو، لەگەڵ دیندارا دیندار بوو، لەناو مزگەوتا عابید و خواناس بوو، لە دەرەوە کاسب و تاجر بوو. ژیانی هەرچیەکێکا لەم ژیانە سەحابەش هەموو چیان لە پێغەمبەرەکە صلی الله علیه وسلم هەریەکەیان بۆ خۆیان مەملەکەتێ بوون کە ئینسان ئاو لە هەموو لە هەموو بوارەکانی ژیانە ئیسفادەیان لێ بکات و حیکمەتیان لێ وەربگرێ و جوانی ژیانیان لێ وەربگرێ.